دوای زیاتر لە پێنج مانگ داخرانیان. دەرگای ناوەندەکانی خوێندن بە کۆمەڵێک ڕێکاری نوێوە بەڕووی قوتابیاندا کرایەوە. ئەم هەنگاوە رووسیا لە کاتێکدایە. ژمارەی توشبووان بە ڤایرۆسی کۆڕۆنا لە وڵاتەکەدا زیاتر لە 1 میلیۆن کەسە و ژمارەی مردن 17000 تێپەڕاندووە. سەرەڕای ئەم ڕەوشە قوتابیان بە جۆش و خرۆشەوە دەگەڕێنەوە ناوەندەکانی خوێندن. ئێمە قوتابی قۆناغی یەکەمی بەشی پزیشکی مناڵانین، هیوادارین کە ئەمساڵی خوێندن ئاسان تێپەڕێت. تامەزرۆین بە ژیانی زانکۆ ئاشنا ببین و چیتر خوێندن بە شێوەی ئۆنلاین نەبێت. بەڕای ئەوەی کە هەلومەرجەکە نائاساییە، بەڵام ئێمە تەواو ئامادەین بۆ خوێندنی ئەمساڵ و پەڕۆشی دەستپێکی ساڵی نوێی خوێندنین. ژمەها ئاداری ئەم هاتبوون کەرەنتینەکرن، خوێندن ئامەژی بە ئەوای ئۆنلاین بوو. نەهاش بۆ جارە کەدن ئەم بەگەڕیان ناوازانکۆ هەستێکی گەلەک خۆشە. ژبەرکۆ ئەم دیتنە هاوپۆل و هەفکاری خۆت بۆ جارە کادن شاد بوون. نەهاژی دمەرجی نوێن تەندروستی مەخوێندنە خۆ دەستپێکرییە. ماسک و دەستکێشان ئەم بکارتینن ڕۆژانە، ژبەکۆ دژی ڤایرۆسی کۆڕۆنا ئەم خۆ بپارێزن، هەروها پلەیە گەرمیە لاشی مەژی تێپیوان کرن. دلێر سەلام، قوتابی دوا قۆناغی دکتۆرایە لە بواری زەوی ناسی و لە هەمان کاتدا وەک مامۆستا لە دوو زانکۆی شاری سەراتۆف وانەدەڵێتەوە. دلێر وە کەروانە بێژێکی تر پابەندە بەڕێن مایە تەندروستیەکانەوە. ئەمڕۆ وانەی تاقیگەمانەیە، جاران دەمانتوانی 6 قوتابی بێنە هۆڵی تاقیگە، بەڵام لە ژێر کاریگەری پەتای کۆرۆنا لە 3 قوتابی زیاتر ناتوانین بێننە هۆڵی تاقیگە و دەبێت نیوان دەبێت لە بینی قوتابیەکاندا. ڕۆژی هەینی ڕابردوو، ڤلادیمیر پوتینی سەرۆکی ڕووسیا ڕایگەیاند کە 1 ئەیلوول دەرگای ناوەندەکانی خوێندن بە پابەندبوون بە ڕێنمایە تەندروستیەکانەوە بەڕووی قوتابیاندا دەکرێنەوە. هەر بۆیە قوتابیان و مامۆستاکان لە ناو هۆڵەکانی خوێندن دەبێت ماسک و دەستکێش بپۆشن و دوای هەروانەیەکیش هۆڵەکان بە دەرمانی دژە ڤایرۆس پاک بکرێنەوە. خۆشەوی محەممەد، کوردستان، 24 سەراتۆف.